سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. بەڵێ زانا سلااو لە تۆ و لە تەواوی بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت. کەشوهەوا لە سنووری ناحیەی وەرتێ چۆنە و ڕێژەی بارانبارین و بەفربارین لە ماوەی شەو ڕۆژی ڕابردوو چۆن بووە؟ بەڵێ دیارە لە شەوی ڕابردووەوە شەپۆلێکی بەفربارین ڕووی لە ناوچەکە کردووە لە سنووری قەزاکانی چۆمان، سۆران و ڕەواندوز و مێرگەسۆر ڕێژەیەکی باشی بەفر لە بەشێکی زۆر لە ناوچە کوێستانەکانی ئەو دەڤەرە باریوە. من ئێستا لە ناحیەی وەرتەی سەر بە قەزای ڕەواندوزم، دیارە لێرانە نزیکەی دە سانتیم بەفر باریوە. ئەوەی ئەبینی لێرانە ئۆتۆمبیلەکان ناتوانن سەرکەون، ڕێگاکە گیراوە لە نێوان ناحیەی وەرتێ و قەزای ڕانیە لە زینی وەرتێ تەنها ئەو سیارانەی کەوا double axle نەتوانن سەر بکەون ئۆتۆمبیلەکانی تر ناتوانن لەو شوێنێکەوە ئێستا من لێی وەستاوم زیاتر بچنە ڕانیە ئێستا شەمەوێتن چەند هاوڵاتیەکەوە لێرانە وەریان بگرم سەبارەت بە بەفربارین سڵاوت لێبێتن تۆ لە شوێوە هاتوویەتەوێتن بچێت بەخێر بێ وەڵام من بەنیاز بووین بچینە ڕانی بەڵام ڕێگەکە گیراوە باخەت خۆشحاڵ بووین بۆ بەفرێ باریوە چکە بخۆت دەزانەوە هەم قەیرانی هاوڵاتیان بلۆڕی مادی ئەوانە هەم قەیرانی بەفر و بارانیش بوو باخەت خۆشحاڵین سپاس خۆی گەورە دەکەین هیوادارشین ئەو ڕێمان بۆ بکرێتەوە زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ مەوێت چەند هاوڵاتیەکی تریش وەربگرم سەبارەت هەر بە بەفربارین دیارە ئەو بەفربارینە هاوڵاتیانێکی زۆری خۆشحاڵ کردووە ئێستا هاوڵاتیەکی تریشم لەلایە بزانم ئەویش وەربگرم ئەو بەنیازە بچێتە کوێوە چ داواکاریەکیان هەیە کەوا لە ئێستادا ڕێگا گیراوە. زۆر سپاس بەخێر بێن وەڵی داواکاریمان لە حکومەتی حەقی لە ناحیەیە دەبا تیمی پداگوزاری بەفربارن هەبایە کەچی نییە بەێن بەنیاز ڕانیە بووین بەڵام ڕێگاکە نییە لەخوا بەزیادی زۆر خۆشە بەڵام ئەو گلێمان لە حکومەتە کەچی لێ تیمەشی لێ بەحساب ناحیە تیمەشی بەفر بە ماڵینی لێ نییە حەق بوو لێرە بەگەر ڕێیان بە هەڤاڵان دابایە داتن ئێران خاوێن دەکردەوە و زۆر بە ئاسانی ڕێگا چۆش دەبوو ئەو ڕێگا چوێ تا ئێستا خەڵک نەیدوانی بیستە ناپەکان بە حکومی محەدەل فڕۆکە هەیە لەوێ تۆ باران هەیە خەڵک زیاتر بۆ ڕێدا توێ دەکا بەڵام کەچی ئەو ڕێگا ئێستاوێش نییە و ئەو ڕێ نییە و ڕێ و دیویش ڕێشی سەختە بەڕاستی. بەڵێ زۆر سپاس ئەگەر هاوکارم یارمەتیدەرم بێتن بۆی ئەو هاوڵاتیانەی لێرە گیریان خواردووە وێنەکە بگوازێتەوە دیارە هاوڵاتیانێکی زۆر ئەمڕۆ بەهۆی ئەو بەفربارینەی کەوا لەم ناوچەیە باریوە گیریان خواردوو لە ئێستادا ماونەتەوە سەرەڕای ئەوەی کەوا بەفربارینەکەش بۆتە مای دڵخۆشی بۆ هاوڵاتیان چونکە ئەمساڵ جیاواز لە ساڵی ڕابردوو هەم بەفربارین و بارانبارین دوا کەوتووە بۆیە دیارە هاوڵاتیانیش خۆشحاڵن بە بارینی ئەم بەفرە. بەڵێ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە ناحیەی وەرتێی سەر بە قەزای ڕەواندوزەوە لەگەڵمان بووی زۆر سپاس.